کاکە ئەوان تۆزێ ئاوەکەشی تەڵخە وایە؟ بۆ خواردنەوە بێ ئەمە؟ بەڵێ بەڵێ بۆ خواردنەوە بێ. یانی فەحستان کردووە؟ بە تەئکیدیەوە حەزەی بێنە خۆمی خۆم. خۆشە تامەکەی. ئێرە گوندی هەنارانی خوارووە ئەمەی ئەیبینن ئەمە کاتێک کەیتە ناوم گوندەوە پێشەوەی بە تەواتی بچیتە ناو ماڵەکانەوە ئەم دارەیان بەم شێوازە داناوە کە ئاوی لێ هەڵەقوڵێ بۆیە من سەرم سوڕما لەسەر وتم باشە باران نەماوە و کانی تەقی و نەماوە و ئەو بابەتان نەماوە ئەم ئاوە چۆن نیە لێرە من لە کاکاوان خۆیان پرسم کاکاوە سڵاو لێ بێ ئەمە چییە چۆنم ئاوە لەم دارێتە دەرەوە کاکە دیلان بەخێرێ سەرچاو سپاس دەکەم ئەزێتان کێشا وەڵا مامە دیلانم دارە هەر شتێکە بۆ جوانی دامانناوە ئەمە سەرچاوەکەی ئاوی کانیە ئیتر ڕامان کێشاوە شتێکی جوان بۆ لێرەکانە سیمایەکی جوان بە دێکە بەخشی و ئیتر ڕۆژانە گەشتیار و خەڵک سەردانیەکە هەم وێنەگرتن وێنە یادگاری لەراوەگرن شتێکی جوانی دامان بەس وەدە و ناو سۆندەکەی دیار نیە من لەو ساو بە دەوریا شاریمانەتەوە فێڵی چاوە ئەوەیان ئەوە. فێڵی چاوە ئەمە ئاوی چۆنە ئەم گوندەی ئێوە وەزعتان چۆن بوو لەم زستانەیە؟ سوپاس بۆ خوا ئەمساڵ بەوەی باران زۆر باری لە خوا بەزیابێ ئاو کانیمان هەمی بوژاوەتەوە و سەرچاوەی ئاومان زۆر زۆرە سوپاس بۆ خوا پاش ئەو بارانەی باری هەموو کانی و کارێزەکانمان ژیان. خەڵک سەردانیەکە زۆر ئەمە؟ زۆریش زۆر زۆریش ئەرەوەڵا دێن ڕەسمی لەگەڵ ئاگرن و یادگاری خۆیان لێرە تۆمارەکەن لەگەڵیان. ئەمە با نەبێ بە قسەیەک و ژینگە پارێزان نەڵێن دەستکاری ئەم دارەیان کردووە ئەم دارە خۆی پێشە وشک بوو ئەنجام ئەم بەتان کردووە؟ دارە ساڵی پار پێرار بوو عەفوەن ئاگرێ کەوتەوە لەو شاخە کەژ و کێوەکە ساترم بەهۆی ئاگرەکە وشک بوو وشک بوو کەوت منیش هێنام فکرەیەم هێنا ئەمەم پێکرد. واتە ئەمە لێرە نەبوو ئەم دارە؟ نا نا لێرە نەبوو. لێرە نەبوو خۆ هەڵەگرتوو هێناوتە؟ هێناومە ئێرەکان ئەوم پێکردووە بەڵێ. داری چی ئەمە؟ بەڕووە. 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 بەڵێ. تێچووی دانان و ئەم بابەتانە قورس نەبوو؟ نا نا هیچی وای نەیست ئەوەی کردوومە بڵێن هەمووی خۆم بووە بۆ دوو شتە گشت کە تیا بەکارە نامی خۆم بووە نا ئەو نەیویستووە. ئەی ئاوەکە بەرەو کوێوە ئەچێت؟ ئاوەکە ئاوا ئەچێتەوە ئاوینان بەکاری هێنم ئەچێتەوە سەرم درەختانەی کە لێرەکان ئەمای کە لێرە ئەلێرەکانە ئەچێتەوە سەرەوانە ئێستا ئاوا هەم دیسان ئەچێتەوە سەرەوە چەمە و ڕاتە خوارەوە ئێستا کە دار و شت پێویستی پێی نییە. ئەمە ئاوی لە هاوینیشە ئاوی لێ نابڕێتەوە؟ لە هاوینا کەمەکە بەس وەک لێبڕین نەخێر نا. ئینشەڵا هەر ئاوەدان بێ سپاس بۆ جەنابێ. بەڵێ ئەوەی کە ئەیبینن ئەمە ئەو دیمەنەیە لە گوندی هەنارانی خواروو کە بەم شێوازە ئەمەیان وەکو دیزاینێک و وەکو بابەتێکی جوان لە گوندەکە داناوە. کاکە ئەوان تۆزێ ئاوەکەشی تەڵخە وایە؟ بۆ خواردنەوە بێ ئەمە؟ بەڵێ بەڵێ بۆ خواردنەوە بێ. یانی فەحستان کردووە؟ بە تەئکیدیەوە حەزەی بێنە خۆمی خۆم. خۆشە تامەکەی.